با پرسیارێکی تر بکەم، ئایا لە نوێژدا لە نوێژێکی دەنگ بەرز وەک نوێژی بەیانی، ئێوارە و خەوتنان لە دوای ئەوەی ئیمام سوڕەتی الفاتحە تەواو ئەکات بە گوێرەی مەزهەبی حەنەفی ئایا نوێژخوێنەکان پێویستە بە دەنگی بەرز بڵێن ئامین یاخود نا؟ بە بۆچوونی پێشەوا ئەبو حەنیفە بە گوێرەی مەزهەبی حەنەفی پێویست ناکا بە دەنگی بەرز بڵێیت ئامین، بەڵام بە بۆچوونی پێشەوا شافعی وەڵامەکەی بەڵێیە و پێویستە بە دەنگی بەرز ئامین بکەیت. ئاسانە هەموو کەسێ ئەیزانێ. لە مەزهەبی حەنەفیدا پێویست ناکا بە دەنگی بەرز بڵێین ئامین. لە مەزهەبی شافعیدا پێویستە بە دەنگی بەرز بڵێین ئامین لە نوێژی بەیانی و ئێوارە و شێواندا. ئێستا کامیان ڕاستە؟ بۆ وەڵامی ئەم پرسیارە پێویستە بچین بۆ لای قورئان و لەوێ بە دوای وەڵامدا بگەڕێین. بەڵام هیچ ئایەتێک لە قورئاندا نادۆزینەوە کە بفەرموێت پێویستە بە دەنگی بەرز بڵێین ئامین یاخود نا. بۆیە ئەچینە لای سەرچاوەی دووەم کە فەرموودە ڕاستەکانن. ئێستا کاتێ کە سەیری فەرموودە ڕاستەکان دەکەین دەبینین لە سەحیحی بوخاریدا باس کراوە لە بەرگی یەک پەرتووکی آذان فەرموودەی ژمارە 780 پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت. کاتێ ئیمام لە پاش خوێندنی الفاتحە بە دەنگی بەرز ئەڵێت ئامین ئێوەش بڵێن ئامین چونکە فریشتە لەم کاتەدا ئەڵێن ئامین ئەگەر ئامینی نوێژخوێن و فریشتەکان ڕێک بکەوێتە یەک کات ئەوە خوای گەورە لە گوناهی لەوەو پێشی نوێژخوێنەکان خۆش دەبێت. فەرموودەیەکی تر لە صەحیحی بوخاری بەرگی یەک پەرتووکی آذان ژمارە 781 دا هەیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت، ئەگەر ئامینی هەر کەسێکتان یەک بگرێ لەگەڵ ئامینی هەر کام لە فریشتەکان هەموو گوناهەکانی پێشتری ئەسڕێتەوە. لە صەحیحی بوخاری بەرگی یەک پەرتووکی آذان ژمارە 782 پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت، دوای ئەوەی ئیمام ئەڵێت غیر المغضوب علیهم ولا الضالین بە دەنگی بەرز بڵێن ئامین، وە ئەگەر ئامینەکەتان یەک بگرێ لەگەڵ ئامینی فریشتەکان هەموو گوناهەکانتان ئەسڕێتەوە. ئێستا ئاماژەم بە سێ فەرموودەی سەحیحی پێشەوا بوخاری دا کە ئەوە دەسەلمێنێت کە پێویستە بە دەنگی بەرز بڵێی ئامین لە دوای سوڕەتی الفاتحە. وە لانی کەم لەم بارەوە شەش فەرموودەش هەیە لە سەحیحی موسلیمدا. ئەگەر سەحیحی موسلیم بخوێنینەوە بەرگی یەک پەرتووکی صلاە فەرموودەی 811 بۆ 816 کە شەش فەرموودەی سەحیحی موسلیمە کە ئاماژە بۆ ئەوە دەکەن پێویستە بە دەنگی بەرز بڵێین ئامین، واتە نۆ فەرموودەی ڕاست و جێ متمانە لە هەردوو سەحیحی پێشەوا بوخاری و موسلیمدا هەن کە ئاماژە بەوە دەکەن پێویستە بە دەنگی بەرز بڵێین ئامین. ئێستا ئەپرسم کامیان ڕاستە مەزهەبی حەنەفی یاخود مەزهەبی شافعی؟ بێگومان لەم بارەدا مەزهەبی شافعی، چونکە پێویستە وتە و فتوای کێ لەگەڵ قورئان و فەرموودە یەکی گرت و هاتەوە ئەوە گوێڕەیاڵی ئەوە ببین. ئێستا با بچینەوە سەرەتا، وا دانێن ناموسڵمانێک ئەبێ بە موسڵمان وە لێم ئەپرسێ، زاکیری برام ئەگەر ئافرەتێک بە قەدەر بەرم کەوێ یا بە پێچەوانەوە کە دەستنوێژم هەبێ دەستنوێژەکەم ئەمێنێ یان نا؟ منیش لێی بپرسم جارێ باوکی تۆ حەنەفیە یا شافعی؟ چونکە زۆربەی موسوڵمانان موسوڵمان بوون و مەزهەبەکانیان لە باوانەوە بۆیان ماوەتەوە. بۆیە تا نەزانم لەسەر چ مەزهەبێکی ناتوانم وەڵامت بدەمەوە. بەڵام ئەو باوکی موسوڵمان نیە. ئەی چی بکەین لەم کاتەدا؟ بۆیە وەڵام دانەوە ئەبێ بە پێی قورئان و فەرموودەی سەحیح بێ، کاتێکیش لە قورئان و فەرموودەی سەحیح ئەکۆڵینەوە بۆمان دەر ئەکەوێ کە دەستنوێژەکە ناشکێ، بە بێ پشت بەستن بەوەی کە ئەم کەسە لە چ دۆخێکەوە هاتووە و سەر بە چ مەزهەبێکە. یان یەکێک بێت و پێم بڵێ سەیرکە زاکیری برام، پێشەوا حەنەفی پێستی چەور بووە، بەڵام پێشەوا شافعی چەوری پێوە نەبوو، بۆیە دەستنوێژی حەنەفی ناشکێ بەڵام دەستنوێژی شافعی ئەشکێ. ئەگەر کەسێک هۆکارێکی زانستیم باتێ لەوانەیە بیرێکی لێ بکەمەوە، ئەگینا لەم جۆرە شتانە زانستی و لۆجیکی نین. کە پێستی پێشەوا حەنەفی جۆرێک بووبێت و پێستی پێشەوا شافعی جۆرێکی تر. پێویستە بگەڕێینەوە لای خوا و پێغەمبەرەکەی، کاتێکیش لێی ئەکۆڵینەوە لە قورئان و فەرموودەی سەحیح وەڵامەکەمان دەست ئەکەوێ. پرسیاری دووەم، زاکیری برام تۆ وتت ئەبێت بە دەنگی بەرز بڵێین ئامین، بەڵام پێشەوا حەنەفی دەڵێت ئەبێت بە دەنگی نزم بێت، یانی تۆ زیرەکتری تا پێشەوا حەنەفی؟ نا نا پەنا دەگرم بەخوا من شتی وام نەوتووە. پێشەوا ئەبو حەنیفە زانایەکی بەرز و بەڕێز بووە، خۆشمان ئەوێ، ڕێزی ئەگرین، بەڵام نەک ئەوەی بە مەبەست هەڵەی کردبێ، بەڵکو لەوانەیە ئەم فەرموودانەی کە باسم کردن لە سەحیحی بوخاری بەرگی یەک ژمارە 781 و 782، هەروەها فەرموودەی سەحیحی موسلیم بەرگی یەک ژمارە 811 بۆ 816 لەوانەیە پێی نەگەیشتبن. هەر وەکو پێشتر پێم وتن کاتێ کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ژیانا بوو بە چاودێری خۆی سوپاس بۆ خوا نووسینەوەی قورئان تەواو بووە ئەوەنەشی پەیوەندی بە قورئانەوە هەبێ بۆچوونی جیاواز نیە بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم هانی کەسی نەداوە کە فەرموودە بنووسێتەوە لە ترسی ئەوەی نەوەک تێکەڵی قورئان ببێ. دواتر لە پاش وەفاتی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، کاتێ خەڵک شتی ئەوت بەناوی پێغەمبەرەوەو هەریەکەو لەخۆی وتەی بەناوی پەیامبەرەوە هەڵدەبەست هی ئەویش نەبوون، بۆیە بیریان کردەوە کە لێی بکۆڵنەوە کە قسەی پێغەمبەرە یاخود نا، بۆیە کۆکردنەوەی فەرموودە لە پاش وەفاتی پێغەمبەرەوە، صلی اللە علیه وسلم، دەستی پێکرد. هەروەها لە کاتی ئەم چوار پێشەوا بەڕێزەیە، پێشەوا ئەبو حەنیفە، پێشەوا مالیک، پێشەوا شافعی، پێشەوا ئەحمەدی بن حەنبەل، اللە لە هەموویان ڕازی بێت، هێشتا کۆکردنەوەی فەرموودە بەردەوام بووە، تەواو نەکرابوو. دواتر پێشەوا بوخاری هات، پاشان پێشەوا موسلیم، ئەبو داود، ترمذی، دواتر پاش وەفاتی چوار پێشەوا بەڕێزەکە زیاتر ڕێکخستنیان بۆ کرا، بۆیە بەپێی ئەو زانیاریانەی هەیانبوو بۆچوونی خۆیان ئەوت، یەکێک لێم ئەپرسێ زاکیری برام یەعنی تۆ لە ئەبو حەنیفە زیرەکتری؟ زاکیری برام یەعنی تۆ لە پێشەوا شافعی زیرەکتری، ئەڵێم نەخێر بەراورد بەوان هەر هیچ نین، ئەوان زۆر نزیکتر بوون لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم، ما شاء اللە لە زانستەکەیان، ناتوانین بەراوردی ئیمانەکەیان بکەین لەگەڵ ئەوانەی ئەمڕۆ ئەژین. بەڵام پێویستە بزانین هەروەکو باسم کرد کە کاری کۆکردنەوەی فەرموودە بەردەوام بووە، لەبەر ئەوە هەر چوار پێشەواکە فەرموویانە کە هیچ موسڵمانێک ناتوانێ بڵێ هەموو فەرموودە سەحیحەکان ئەزانێ و لایەتی. بەڵام ئەمڕۆ لەبەر ئەوەی سەردەمی زانست و تەکنەلۆجیایە ئەمە ئەمڕۆ بەڵام لەو سەردەمەیا لە سەردەمی پێشەواکاندا ئەگەر یەکێ بیویستایە فەرموودەیەک کۆبکاتەوە ئەبوو بە سەدان و هەزاران کیلۆمەتر بگەڕێ ئەشبوو بیاننووسێتەوە ئامێری زیرەک نەبوو. ئەمڕۆ ئامێری زیرەک هەیە، فاکس هەیە، ئیمێل هەیە، لەو پەڕی جیهانەوە ئەتوانی فاکس بۆ ئەمریکا بنێری، ئیمێل بنێری، چەند چرکەیەکە و لەوێیە. لەو سەردەمەیا زانست و تەکنەلۆجیا پێشکەوتوو نەبوون، بەڵام ئەمڕۆ ئەگەر هەموو فەرموودە سەحیحەکانت بوێت ئەتوانیت بیخەیتە سەر دیسکێک، هەموو بوخاری لە دیسکێکە، بوخاری و موسلیم یەک ملوێن فەرموودە بۆ یەک دیسک، سەحیح و ضەعیف و مەوضوع جیاو کراونەتەوە، بۆیە لەبەر ئەوەی ئەمڕۆ زانست و تەکنەلۆجیا پێشکەوتوون بۆ ئێمە فەرموودە زۆر ئاسان پەیدا ئەبێ بەراورد بە سەردەمی ئەم زانا پایەدارانە. بۆنمونە ئەمڕۆ کە خوێندکارێک بە کالۆریۆسی هەیە لە زانستا لەوانەیە لە ڕووی زانیاری زانستیەوە زانیاری لە ئیسحاق نیوتن زیاتر بێ. کاتێ کتێبەکەی نووسی 100 کاریگەرترین کەسایەتی لە مێژووی مرۆڤایەتیدا پێغەمبەری، صلی اللە علیه وسلم، خۆشەویستمانی خستۆتە یەکەم، دووەمیش ئیسحاق نیوتن. بەڵام ئەگەر یەکێ بێت و لێم بپرسێ وای دانێ کوڕەکەی تۆ بە کالۆریۆسی هەیە لە زانستدا. یان خۆت بەکالۆریۆست هەیە ئینجا بپرسیت تۆ لە ئیسحاق نیوتن زیرەکتری سەیرکەن لەوانەیە زۆر شت هەبێ تۆ بیزانی کە ئیسحاق نیوتن نەیزانیبێتن بەڵام لە ڕووی زانستەوە ئەو مێشکەی کە ئیسحاق نیوتن هەیبووە تەنانەت ئەوانەی خەڵاتی نۆبڵیش وەرئەگرن نییانە. ئیسحاق نیوتن مێشکێکی بەتوانا و زیرەکییەکی هەبووە بە گوێرەی ئەو سەرچاوانەی کە لای بووە، بۆیە بە باشترین زانای مرۆڤایەتی دانراوە. بەڵام ئەمڕۆ هەر کەسێ بەکالۆریەسی لە زانستدا هێنابێ یان هەر کەسێ لەوانەیە زانیاری زیاتر بێ لە ئیسحاق نیوتن یان هەموو یاساکانی نیوتن بزانێ هەڵەکانی نیوتنیش ڕاست ئەکاتەوە نەک خۆی کردبێتی بەڵکو لەگەڵ کاتدا زانای تر هاتوون و هەڵەکانی نیوتنیان ڕاست کردۆتەوە. بۆ کەسێ کە بەکالۆریۆسی زانستی هەبێ یان هەر کەسێ لەوانەیە زانیاری لە نیوتن زیاتر بێ. بەڵام ئەمە وای لێناکات کە لە نیوتن زیرەکتر بێت. بە هەمان شێوە ئەمڕۆ کە بە ئاسانی لێکۆڵینەوە لە فەرموودە ئەکەین بەهۆی زانا بەرزەکانیەوە وەک پێشەوا بوخاری، پێشەوا موسلیم و زاناکانی تر تاوەکو سەردەمی ئەمڕۆمان. بۆ ئێمە ئاسانە کە بزانین فەرموودەیەک سەحیحە یان نا بەهۆی زانست و تەکنەلۆجیاوە. نەک ئەمە مانای وابێ ئێمە بەرزتر بین لە پێشەواکان یان ئێمە زیرەکتر بین نا بە هیچ شێوەیەک من ناتوانم وا بڵێم کەسیش پێویست ناکات وا بڵێت نەک ئەوەی ئێمە زیرەکتر بین بەڵکو بەهۆی زانست و تەکنەلۆجیاوە زانیاریەکان زۆر ئاسانتر دەست ئەکەون. بۆیە ڕێگەم بەن خاڵەکەتان بۆ ڕوون کەمەوە زۆر بە ڕوونی لەبەر ئەوەی ئەڵێم بابەتەکە هەستیارە ڕێز لە هەر چوار پێشەواکە ئەگرین زانای بەرز بوون. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. چارەسەر بۆ یەکبوونی ئوممەتی ئیسلام لە یەکێک لە ئایەتەکاندایە کە بەو ئایەتە دەستم بە قسەکانم کرد ئەویش ئایەتی 103 ی سوڕەتی ئالی عیمڕان کە اللە سبحانە وتعالی دەفەرموێ. واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا واذکروا نعمة اللە علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. واتە، بە تووندی دەست بگرن بە گوریسی خواوە و پەرت و بڵاو مەبن، گوریسی خوا کامەیە؟ گوریسی خوا بریتیە لە قورئانی شکۆدار و فەرموودەکانی پەیامبەر صلی اللە علیه وسلم، اللە سبحانە وتعالی ئەفەرموێت، بە تووندی دەست بگرن بە گوریسی خواوە و پەرت و بڵاو مەبن، بە یەکەوە بن و بڵاو مەبنەوە، دوو جار جەخت ئەکاتەوە، لە چەندین شوێنا ئەفەرموێت گوێڕایەڵی اللە بن و گوێڕایەڵی پێغەمبەر بن. اللە لە زۆر شوێنا ئەم داوایە لە موسڵمانان ئەکات لە زیاتر لە 20 ئایەتی قورئانی پیرۆز. اللە ئەفەرموێت گوێڕایەڵی اللە بن هەروەها گوێڕایەڵی پێغەمبەر بن. کە ئایەتەکانیش بریتین لە لە سوڕەتی ئالی عیمڕان ژمارە سێ ئایەتی 32، لە سوڕەتی ئالی عیمڕان ژمارە سێ ئایەتی 132، لە سوڕەتی النساء ژمارە چوار ئایەتی 13. لە سوڕەتی النساء ژمارە چوار ئایەتی 59. لە سوڕەتی النساء ژمارە چوار ئایەتی 69. لە سوڕەتی النساء ژمارە چوار ئایەتی 80. لە سوڕەتی المائدە ژمارە پێنج ئایەتی 92. لە سوڕەتی الانفال ژمارە هەشت ئایەتی یەک. لە سوڕەتی الانفال ژمارە هەشت ئایەتی 20. لە سوڕەتی الانفال ژمارە هەشت ئایەتی 146. لە سوڕەتی التوبە ژمارە نۆ ئایەتی 71. لە سوڕەتی النور ژمارە 24 ئایەتی 47. لە سوڕەتی النور ژمارە 24 ئایەتی 52. لە سوڕەتی النور ژمارە 24 ئایەتی 54. لە سوڕەتی الاحزاب ژمارە 33 ئایەتی 31. لە سوڕەتی الاحزاب ژمارە 33 ئایەتی 33. لە سوڕەتی محمد ژمارە 47 ئایەتی 33. لە سوڕەتی الفتح ژمارە 48 ئایەتی 17. لە سوڕەتی الحجورات ژمارە 49 ئایەتی 14. لە سوڕەتی المجادلە ژمارە 58 ئایەتی 13. لە سوڕەتی التغابن ژمارە 64 ئایەتی 12. اللە سبحانە وتعالی لە قورئانا ئەفەرموێت لە سوڕەتی الانعام ژمارە شەش ئایەتی 159. ان الذین فرقوا دینهم وکانوا شیعا لست منهم فی شیء انما امرهم الی اللە ثم ينبئهم بما كانوا يفعلون. واتە، بەڕاستی ئەوانەی ئایینەکەیان بەش بەش کرد و بوونە دەستە دەستە و پارچە پارچە بڕوایان بە هەندێکی قورئان هەیە و هەندێکی تری پشتگوێ دەخەن ئەوە لە هیچ شتێکدا تۆ لەوان نیت بەڵکو تۆ لەوان بەریت بەڕاستی ئەوانە کاروباریان بۆ لای اللە یە و تۆڵەی لادانیان لێ دەسێنێتەوە لەوەو دوا هەواڵی هەموو ئەو کار و کردەوانەیان پێ دەدات کە ئەنجامی دەدەن. بە پێغەمبەر ئەفەرموێت تۆ لە هیچ شتێکا لەوان نیت و کاروباری ئەوان بۆ لای خوایە و ئەو هەواڵی کار و کردەوەکانیان پێ دەدات. واتە لایەن دروستکردن و خۆ جیاکرنەوە لە ئایینی ئیسلامدا حەڕامە. قەدەغە کراوە و ئەمە لە زۆر شوێنی قورئانا باس کراوە خوا ئەم پەیامە دووبارە ئەکاتەوە لە سوڕەتی، الڕۆم، ئایەتی 31 و 32 ئەفەرموێ. منیبین الیه واتقوه واقیموا الصلاة ولا تکونوا من المشرکین. من الذین فرقوا دینهم وکانوا شیعا کل حزب بما لدیهم فرحون. واتە، لەوانەی کە ئایینەکەیان بەش بەش کردووە و بوونەتە چەندەها گرۆه و دەستە، بڕوایان بە هەندێکی هەیە و بڕوایان بە هەندێکی نییە و کوێرانە شوێن ڕابەرەکەیان دەکەون، هەر گرۆ و پارتێکیش دڵخۆش بە بەرنامە و نەخشە و پلانی خۆیان وا دەزانن چاکترین ڕێبازیان گرتۆتە بەر. اللە ئەم پەیامە دووبارە ئەکاتەوە لە سوڕەتی المومنون ئایەتی 53 بۆ 54 دەفەرموێ. فتقطعوا امرهم بینهم زبرا کل حزب بما لدیهم فرحون. فذرهم فی غمرتهم حتی حین. واتە، بەڵام زۆربەی خەڵکی بیر و بۆچوونی خۆیان بەش بەش و پارچە پارچە کرد لە بەرنامەی یەکخواناسی لایاندا، هەموو دەستە و تاقمێک بەو بەرنامە و نەخشەی هەیانە دڵخۆشن، جا وازیان لێ بهێنە با تا ماوەیەک لە گومڕایی و سەرلێشێواوی و سەرگەردانی خۆیاندا گیر بخۆن. وە لە سوڕەتی الشوری ئایەتی 13 بۆ 14 دووبارەی دەکاتەوە اللە سبحانە وتعالی دەفەرموێ. شرع لکم من الدین ما وصی به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراهیم وموسی وعیسی ان اقیموا الدین ولا تتفرقوا فیه کبر علی المشرکین ما تدعوهم الیه اللە یجتبی الیه من یشاء ویهدی الیه من ینیب. وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفی شک منه مریب. واتە، ڕێبازی ئاین و بەرنامەی ژیانی بۆ داناون، ئەوەی کە فەرمانی پێ کردووە بە نوح هەر بەو شێوەیە قورئانیشی بۆ تۆ ئەی محمد صلی اللە علیه وسلم. وەحی و نیگا کردووە و بە ئیبڕاهیم و موسا و عیساشمان ڕاگەیاندووە کە ڕێبازی ئایین و یەکخواناسی بەرنەدەن و لەسەری پایەدار بن. ئەم بانگەوازە ڕاست و دروستە زۆر بەلای بتپەرست و خوانەناسەکانەوە گران و زەحمەتە. بەڵام خوای دانا خۆی کەسانی شایستە هەڵدەبژێرێت بۆ گەیاندنی ئایینەکەی و ڕێنموونی خەڵکانێک دەکات کە بگەڕێنەوە بۆ لای بەرنامەکەی بە پەرستن و ئەنجامدانی کاروکردەوەی چاک. میللەتانی پێشوو بەتایبەت گاوڕ و جوولەکە جیاوازی و کێشە و دووبەرەکی نەکەوتە نێوانیان مەگەر لە دوای هاتنی زانست و زانیاری تەواو بۆیان کە لەبەر حەسادەت و ستەمکاری و لادانیان لە ڕاستەڕێگا بۆیان دروست بوو. خۆ ئەگەر بڕیاری پێشووتر لەلایەن پەروەردگارتەوە نەبوایە کە تا کاتێکی دیاریکراو مۆڵەتی داون ئەوا فەرمانی تیاچوونیان دەردەکرا. بێگومان ئەوانەی کە بوونە میراتگری کتێبی خوا و گەیەندرا بەدەستیان لە نەوەکانی داهاتوو، کەوتنە گومان و دوودڵیەوە، خەڵکیشیان خستە گومانەوە دەربارەی. هەروەها زۆر ئایەتی تر هەیە لە قورئانی پیرۆز کە ئەفەرموێت لایەن دروست مەکەن، بۆیە لایەن دروست کردن لە ئایینی ئیسلامدا حەرامە، ڕێگە پێ نەدراوە، وەک لەو چوار بەڵگەیەی کە پێمدان ئاماژەی پێکراوە و چەندانی تریش هەن. بەڵام کاتێ لە موسڵمانێک ئەپرسین چیت، سەر بە چێیت، هەندێک ئەڵێن من حەنەفیم، هەندێک ئەڵێن من شافعیم، هەندێک ئەڵێن من حەنبەلیم، هەندێک ئەڵێن من سەلەفیم، هەندێک ئەڵێن من ئەهلی حەدیثم، ئەی پێغەمبەرە خۆشەویستەکەی ئێمە چی بوو؟ حەنەفی بوو، مالیکی بوو، شافعی بوو، حەنبەلی بوو، ئەهلی حەدیث بوو، سەلەفی بوو، چی بوو؟ اللە سبحانە وتعالی لە سوڕەتی آل عمران ئایەتی 67 دەفەرموێ. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما ولكن كان حنیفا مسلما وما كان من المشرکین. واتە، ئیبڕاهیم نە جوولەکە بوو نە گاوڕ بوو بەڵکو ئیمانەکەی ڕاست بوو، موسڵمان بوو. هەروەها اللە سبحانە وتعالی ئەفەرموێت لە قورئان لە سوڕەتی آل عمران ئایەتی 42. وَإِذْ قَالَتِ الْمَلَائِکَةُ یَا مَرْیَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِینَ. واتە، شوێنکەوتوانی عیسا وتیان ئێمە موسوڵمانین. وە لە سوڕەتی الحج ژمارە 22 ئایەتی 78 اللە سبحانە وتعالی دەفەرموێت. وجاهدوا فی اللە حق جهاده هو اجتباکم وما جعل علیکم فی الدین من حرج ملة أبیکم إبراهیم هو سماکم المسلمین من قبل وفی هذا وفی هذا لیکون الرسول شهیدا علیکم وتکونوا وتکونوا شهداء علی الناس فأقیموا الصلاة وآتوا الزکاة واعتصموا باللە هو مولاکم فنعم المولی ونعم النصیر. واتە، بەردەوام تێبکۆشن لە پێناوی خودا بەو شێوەیەی شایستەیەتی، ئەو زاتە هەڵی بژاردوون و هیچ جۆرە گرانیەکی لەسەرتان دانەناوە، ڕێوشوێنی ئیبڕاهیمی باوانتانە کە هەر پێشتر خوای گەورە ناوی ناون موسوڵمان و لەم قورئانەشدا بە موسوڵمان ناوی بردوون تا پێغەمبەر ببێتە شایەت بەسەرتانەوە و ئێوەش ببنە شایەت بەسەر خەڵکیەوە کەواتە نوێژەکانتان بە چاکی ئەنجام بدەن. کەواتە خوا ئەفەرموێت کە ئێمەی شوێنکەوتەی بەرنامەکەی لەم قورئانەو لە پێشتریشدا تەنها بە موسوڵمان ناو بردوون. بۆیە خوا بە موسوڵمان ئێمەی ناو بردووە. وە لە زۆر شوێنی قورئانا ئاماژە بەمە دراوە و ئەتوانین بە چاوی خۆمان بیبینین کە خوا پێمان ئەفەرموێت بە خۆتان بڵێن موسوڵمان. خوا ئەفەرموێت لە سوڕەتی الفصلت ژمارە 41 ئایەتی 33 دەفەرموێ. ومن احسن قولا ممن دعا الی اللە وعمل صالحا. وعمل صالحا وقال إننی من المسلمین. واتە، کێ باشترە لەوەی کە بانگهێشت ئەکا لە ڕێگەی خوا، کاری دروست ئەکا وە ئەڵێت کە من موسڵمانم، لێرەیا خوا نافەرموێت بڵێن من حەنەفیم یا شافعیم یا حەنبەلیم یا مالیکیم یا سەلەفیم یا ئەهلی حەدیثم، خوا ئەفەرموێت بڵێ کە من موسڵمانم. وە لە سوڕەتی الزمر ئایەتی 12 خوا پەیامەکەی دووبارە ئەکاتەوە و ئەفەرموێ. وأمرت لأن أکون أول المسلمین. واتە، بڵێ فەرمانم پێکراوە کە یەکەم کەس بم لە موسڵمانان، وە خۆم دابنێم لە پێناو اللە یا. یەکەم پەیام کامەیە؟ ئەو پەیامە کامەیە کە پێویستە هەموومان لە دەوری کۆببینەوە و لە سەری کۆک بین؟ کەس نەپەرسترێت جگە لە اللە وە هیچ هاوەڵێکی بۆ بڕیار نەدەین. هیچ لایەکمان لاکەی تریان لە جیاتی ئەو زاتە نەپەرستین. ئەگەر سەرپێچیان کرد بڵێین ئێوە شایەت بن کە ئێمە موسڵمانین، خۆمان داناوە لە ڕێگەی خوایە. ڕاستە ئەو ئایەتە بۆ نا موسڵمانانە بەڵام ئەکرێت تەنانەت کاتێ قسە بۆ موسڵمانیش ئەکەین و کاتێ کێشەیەک دروست ئەبێ بڵێین شایەتی بن کە ئێمە موسڵمانین. اللە بە ڕوونی ئاماژەی پێ ئەکات لە سوڕەتی الحج ژمارە 22 ئایەتی 78 کە بە موسڵمان ناوی بردووین. وە بەلایەنی کەمەوە حەفت ئایەتی قورئان ئەفەرموێت بەخۆتان بڵێن موسڵمان، قل، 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 بڵێن کە موسڵمانن. لە سوڕەتی الفصلت ژمارە 41 ئایەتی 33. وە لە سوڕەتی الزمر ژمارە 39 ئایەتی 12. وە لە سوڕەتی آل عمران ژمارە سێ ئایەتی 64. وە لە سوڕەتی البقرە ژمارە دوو ئایەتی 136. وە لە سوڕەتی الانبیاء ژمارە 21 ئایەتی 108. وە لە سوڕەتی القصص ژمارە 28 ئایەتی 53. وە لە سوڕەتی العنکبوت ژمارە 29 ئایەتی 46. بەلایەنی کەمەوە لە حەفت شوێنا خوا ئەمە ئەفەرموێت بڵێن موسوڵمانن بڵێن کە موسوڵمانن کەواتە ئەم جیاوازیە بۆچی و لەکوێوە سەری هەڵداوە سەیرکەن هەر چوار پێشەوا بەڕێزەکە پێشەوا ئەبو حەنیفە پێشەوا مالیک پێشەوا شافعی پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەل هەموویانم خۆش ئەوێ ڕێز لە هەموویان ئەگرم هەموویان لام بەرز و بەڕێزن، زانای مەزن بوون، بەڵام ئەگەر مێژووی ئەم پێشەوا بەڕێزانە بخوێنینەوە ئینجا بەڕاستی تێئەگەین کە چیان وتووە. یەکەم پێشەوا، پێشەوا ئەبو حەنیفە، لە 701 ی میلادی لە دایک بووە، لە 767 وەفاتی کردووە بە هیجری، 150 ی هیجری وەفاتی کردووە. بە گوێرەی ئەبو یوسف کە یەکێک بووە لە خوێندکارەکانی پێشەوا ئەبو حەنیفە، پێشەوا ئەبو حەنیفە ئەفەرموێت، ئەی یەعقوب! بەوانە بگەیەنە کە بۆچوونەکانم ئەنووسن، ئەمڕۆ لەوانەیە بۆچوونێکم هەبێ و سبەی وازی لێ بێنم، سبەی لەوانەیە بۆچوونێکم هەبێ و ڕۆژی دواتر وازی لێ بێنم. کەواتە ئەبو حەنیفە ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێ بە تەنها حەزی بەوە نەبوو کە خەڵکی بۆچوونەکانی بنووسنەوە ئیلا مەگەر ڕای ئیجماع و تەواوی خوێنکار و زاناکانی لەسەر بووبێ و پێی ڕازی بووبن. وە بە گوێرەی وتەی یەکێ لە خوێنکارەکانی کە ناوی زوفرە ئەفەرموێت کە پێشەوا ئەبو حەنیفە فەرموویەتی، پێویستە وریا بین، ئێمە مرۆڤین هەڵە ئەکەین، هەروەها زوفەری خوێنکاری وتوویەتی کە پێشەوا ئەبو حەنیفە فەرموویەتی، لە خەڵکی قەدەغە ئەکەم کە بۆچوونەکانم بگوێزنەوە بەبێ پشت و ڕاستکردنەوە و سەلماندنیان، بۆ ئەوەی وەکو بڕیار بەکاری بهێنن. ئەگەر زیاتر بخوێنینەوە دەربارەی پێشەوا ئەبو حەنیفە دەبینین کە، پێشەوا ئیبن عەبدولبەڕ کە ئەویش یەکێکە لە پێشەوا بەرزەکان دەفەرموێت، کە ئەبو حەنیفە فەرموویەتی، کە ئەگەر فەرموودەی صەحیحتان بینی ئەوە ڕێگەی ژیانی منە، ئەوە مەزهەبی منە، وە بەپێی قسەی یەکێکی تر لە خوێنکارەکانی ئەبو حەنیفە فەرموویەتی. ئەگەر هەر فتوایەکی من یان هەر بۆچوونێکی منتان بینی پێچەوانەی کتێبی اللە بوو یان وتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوا بۆچوونەکەی من ڕەت کەنەوە. واتە، ئەگەر هەر بۆچوونێکی پێشەوا ئەبو حەنیفەتان بینی پێچەوانەی خوا و پێغەمبەرەکەی بوو یان پێچەوانەی هەر فەرموودەیەکی ڕاست بوو ئەوە بێ هیچ گومانێک بۆچوونەکەی ڕەت بکەنەوە. بۆیە کاتێ پرسیارم لێ ئەکەن یان لێم بپرسن لە دوای سوڕەتی الفاتحە بە دەنگی بەرز بڵێم ئامین یاخود نا؟ لە وەڵامدا ئەڵێم کاتێ ئیمامەکە لە نوێژی بەیانی یا ئێوارە یا شێوان بە دەنگی بەرز بێخوێنێ پاش ئەوەی وتی غیر المغضوب علیهم ولا الضالین بە دەنگی بەرز ئەڵێم ئامین. بۆیە من حەنەفی تەواوم چونکە پێشەوا حەنەفی فەرموویەتی. ئەگەر هەر فتوایەکی منتان بینی پێچەوانەی خوا و پێغەمبەرەکەی و فەرموودەیەکی صەحیح بوو ئێوە فتواکەی من ڕەت کەنەوە. هەر بۆیە منیش بە گوێی ئەکەم و بە دەنگی نزم ئامین ناکەم و ڕەدی ئەکەمەوە چونکە ئەم بۆچوونەی پێچەوانەی چەندان فەرموودەی ڕاستە. بۆیە ئەوە منم کە شوێنکەوتووی ڕاستەقینەی پێشەوا حەنەفیم، منم 100% حەنەفی مەزهەبم، نەک ئەوانەی بە نەزانانە و بەبێ زانیاری ئەڵێن ئێمە حەنەفین. پاشان با سەرنجی چەند وتەیەکی پێشەوا مالیک بدەین. ئیبن وەهاب ئەفەرموێت، ڕۆژێک یەکێک هات پرسی لە پێشەوا مالیک ئایا لەکاتی دەستنوێژدا ئەبێت دەست بخەین لە بەینی پەنجەکانی پێمان؟ پێشەوا مالیک وتی، پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمەی نەکردووە، بۆیە لەسەرتان نییە. دوای ئەوەی کەسەکە ڕۆیشت، ئیبن وەهاب بە پێشەوا مالیکی وت کە فەرموودەیەک لەسەر ئەوە بوونی هەیە و فەرموودەکەی بۆ گێڕایەوە. نەسەبەکەی باسکرد و ناوی ڕاویەکانی هێنا کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کاتی دەستنوێژ شوشتندا دەستی خستۆتە بەینی پەنجەکانی قاچی، بۆیە پێشەوا مالیک وتی، بەڵێ ئەوە فەرموودەیەکی باشە و صەحیحە. دوای ئەوە هەر کەسێک پرسیاری لە پێشەوا مالیک دەکرد کە دەست بخەین لە بەینی پەنجەکانی پێمان، ئەیوت بەڵێ بیخەن. واتە بۆچوونەکەی یەکەم جاری گۆڕی، چونکە هیچ فەرموودەیەکی ڕاستی لەو بارەوە پێنەگەیشتبوو، بەڵام کە دواتر فەرموودە ڕاستەکەی پێگەیشت پەشیمان بوویەوە لە بۆچوونەکەی یەکەم جاری. وە پێشەوا مالیک فەرموویەتی، من مرۆڤم و ئەکرێ هەڵە بم، ئەکرێ هەڵە بکەم و هەندێ جاریش ڕاست بم، بەڵام ئەگەر هەر بۆچوونێکی من پێچەوانەی کتێبی خوا و پێغەمبەرەکەی بوو بۆچوونەکەی من فڕێ بەن. وەک دەزانین کاتێ مەزهەبی مالیکی نوێژ ئەکەن دەستیان ئەهێننە خوارەوە، بەڵام لە کتێبەکەی ئەبو داود بەرگی یەک فەرموودەی ژمارە 755 و 757 ئەفەرموێت کە ئەبێت لە خوار ناوکەوە دەست بگرین، وەلێ هەردوو فەرموودەکە ضەعیفن، وە بە گوێرەی پێشەوا ئەبو داود بەرگی یەک حەدیثی ژمارە 756 ئەفەرموێت. دەست لە سەروو ناوکەوە بگرن. ئەم فەرموودەیان لە دوو فەرموودەکەی پێشووتر پلەی بەهێزییەکەی زیاترە. وە هەر ئەبو داود لە بەرگی یەک فەرموودەی ژمارە 758 ئەفەرموێت، لە کاتی نوێژدا دەست ئەگرن لە سەر سنگ، وە ئەم فەرموودەشی بە بەهێزتر داناوە هەرچەندە فەرموودەیەکی مورسەلە. مورسەل واتە شتێک لە بەینەکەیا پەڕیوە و قرتاوە، بەڵام بە گشتی لە تەواوی فەرموودەکانی تری ئەم بابەتە بەهێزترە. وە ئیبن حوزەیمە فەرموودەیەکمان بۆ دەگێڕێتەوە کە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دەستی لەسەر سنگی ئەگرت کاتێ نوێژی ئەکرد. هەرچەندە ئەوەش فەرموودەیەکی مورسەڵە بەڵام لەگەڵ فەرموودەکانی تردا شێخ ناصرالدین الالبانی وەک صەحیح پۆڵینی کردووە. بۆیە بە بەهێزترینی هەموو فەرموودەکان کە دەست چۆن بگیرێ بەهێزترینیان بریتیە لەوەی لەسەر سنگت بێ بۆیە کاتێ نوێژەکەم ئەکەم دەستم لەسەر سنگم ئەگرم لەبەر ئەوە ئەڵێم ئەوە منم مالیکی مەزهەبی تەواوم چونکە پێشەوا مالیک فەرموویەتی ئەگەر هەر فتوایەکی منتان بینی کە پێچەوانەی خوا و پێغەمبەرەکەی بوو فتواکەی من ڕەت کەنەوە بۆیە منیش فتواکەی ڕەت ئەکەمەوە چونکە پێچەوانەی فەرموودەی ڕاستە، بۆیە دەڵێم من 100% شوێنکەوتووی مەزهەبی پێشەوا مالیکم، نەک ئەوانەی کە نەزانانە دوای کەوتوون. ئەگەر مێژوو بخوێنینەوە لە ماوەی خەلیفەکاندا خەلیفەکانی عەباسی، ئەبو جەعفەر، هاڕونە ڕەشید، ئەم دوو خەلیفەیە ئەیانویست کە فتواکانی پێشەوا مالیک بنووسنەوە کە پێی ئەوترێ الموطەء ی پێشەوا مالیک. بەڵام پێشەوا مالیک فەرمووی نەخێر و بەوە ڕازی نەبوو، چونکە هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ شوێنی جیاواز بڵاو بوونەتەوە، بڕیارەکانی منیش بەپێی ئەو زانستە سنووردارەیە کە من هەمە، ناتوانم بە دڵنیاییەوە بڵێم ئەوەی من ڕاستە یان نا، بۆیە ڕێگەی نەدا بە خەلیفەکان کە الموطئەکەی دابنێن وەکو یاسا، نەیویست مەزهەبەکەی بکەن بە قانونی دەوڵەت، بیهێنە بەر چاوی خۆتان، ئەوە بیرکردنەوەی پێشەوا مالیک بوو. دەربارەی پێشەوا شافعیش، ئەم پێشەوایە خوێنکاری پێشەوا مالیکە، هەروەها خوێندکاری خوێندکاری ئەبو حەنیفە بووە، پێشەوا شافعی فەرموویەتی، ئەشێت بۆ هەر کەسێک کە تاکە فەرموودەیەکی پێغەمبەری صلی اللە علیه وسلم نەبینێبێ و نەزانێت فتواکەی هەڵە بێ. هەر لەبەر ئەمەش فەرموویەتی، ئەگەر هەر بوچوونێکی پێشەوا مالک یا من یا الئەوزاری یان الکەوثەریتان بەرچاو کەوت، سەرەتا بزانن لە کوێ بۆچوونەکەیان وەرگرتووە و بگەڕێنەوە بە سەرچاوەکەی و نەزانانە دوای من مەکەون، بزانن لە کوێ بۆچوونەکە هاتووە بۆی بگەڕێرەوە و لێی بکۆڵەرەوە. وە پێشەوا شافعی فەرموویەتی، ئەگەر هەر فەرموودەیەکی صەحیحتان بینی ئەوە مەزهەبی منە، بۆیە مەزهەبی پێشەوا شافعی فەرموودەی صەحیح بووە، هەروەها فەرموویەتی، ئەگەر هەر بۆچوون یان فتوایەکی منتان بینی پێچەوانەی وتەی اللە و پێغەمبەرەکەی بوو فتواکەی من ڕەت کەنەوە و وەلای نێن، کەوابێت ئەگەر خەڵک پرسیارم لێ بکەن ئایا ئەگەر دەستنوێژم هەبێ و بە قەدەر بەر ئافرەتێک بکەوم یا ئافرەتێک بەر من بکەوێ ئایا دەستنوێژەکەم ئەشکێ؟ ئەڵێم نەخێر دەستنوێژەکە ناشکێ چونکە بەپێی فەرموودەی صەحیحی ئەبو داود و صەحیحی موسلیم دەستنوێژ ناشکێ. وە پێشەوا شافعی فەرموویەتی. ئەگەر هەر فتوایەکی منتان بینی پێچەوانەی اللە و پێغەمبەرەکەی بوو و پێچەوانەی هەر فەرموودەیەکی صەحیح بوو ئێوە فتواکەی من ڕەت کەنەوە، هەر لەبەر ئەوە من خۆم بە شوێنکەوتووێکی سەدا سەدی پێشەوا شافعی ئەزانم و بە تەواوی شافعی مەزهەبم. هەروەها لە مێژوودا ئاماژە بەوەدراوە کە پێشەوا شافعی کاتێ لە بەغداد بوو کتێبی فتواکانی نووسی بە ناوی الحجە. دواتر کە چوو بۆ میسڕو لەلای ئیمام لەیث بن سەعد خوێندی و پاشان گەڕایەوە و دوای ئەمە زۆربەی فتواکانی گۆڕی و سەر لە نوێ کتێبێکی نوێی نووسی بە ناوی الام واتە ئێستا پێشەوا شافعی دوو کتێبی هەیە یەکێکیان کۆن بە ناوی الحجە و کتێبێکی نوێش بە ناوی الام کە بۆچوونەکانی ناو ئەم دوو کتێبەی جیاوازی زۆریان هەیە. خەڵکی وادەزانن کە تەنها چوار پێشەوامان هەیە، بەڵام لە ڕاستیدا وانیە و ژمارەیەکی زۆر پێشەوامان هەیە، بەڵام بەهۆی لێهاتوویی و بوونی خوێنکارێکی زۆرەوە ئەم چوار پێشەوایە زیاتر ناوبانگیان دەرکرد و دەرکەوتوون. لەو پێشەوایانەی تریش کە هەن وەک پێشەوا لەیثی بن سەعد بە پێی وتەی پێشەوا شافعی هەرچەندە کە پێشەوا شافعی خوێنکاری پێشەوا مالیک بووە ئەفەرموێت، کە پێشەوا لەیث زۆر بە ئیمان تر بووە لە پێشەوا مالیک. یەکێکی تر لە پێشەواکان پێشەوا ئەحمەدی کوڕی حەنبەلە. ئەحمەد بن حەنبەلیش هەمان بۆچوونی هەبووە و زۆر تووند بووە، هاوشێوەی ئەبو حەنیفە کە وتوویەتی، بۆچوونەکانی من مەنووسن تا یەکلا دەبنەوە. تا کۆ دەبنەوە. پێشەوا ئەحمەد بن حەنبەلیش لەمەدا سوورتر بووە چونکە لە سەردەمی ئەمدا تەقلید دەستی پێ کردبوو. وتوویەتی هیچ بۆچوونێکی من مەنووسن و ئەگەر بۆچوونێکی منتان بینی جا بۆچوونی پێشەوا مالیک بێت یا پێشەوا شافعی یا ئەبو حەنیفە بچۆ سەرچاوەکەی. وە ئەگەر هەر بۆچوونێکی منتان بینی کە پێچەوانەی بۆچوونی اللە و پێغەمبەر بوو ئەوە وەری مەگرن و ڕەتی بکەنەوە. لەبەر ئەوە ئەڵێم من 100% حەنبەلی مەزهەبم. ئەگەر حەنبەلی بڕیار بێت حەنبەلی مەزهەب ئەو کەسە بێت کە شوێن قسە و بۆچوونەکانی پێشەوا ئەحمەد بکەوێ ئەوا من 100% حەنبەلیم. بۆیە ئەگەر بڵێی شوێنکەوتنی بۆچوونەکانی پێشەوا ئەبو حەنیفە ڕەزاو ڕەحمەتی ئەڵڵای لەسەر بێ ئەتکات بە حەنەفی ئەوا من حەنەفی تەواوم، وە ئەگەر شوێنکەوتنی بۆچوونەکانی پێشەوا مالیکیش ڕەزاو ڕەحمەتی ئەڵڵای لەسەر بێ بتکات بە مالیکی ئەوا من 100% مالیکیم. وە ئەگەر شوێنکەوتنی بۆچوونەکانی پێشەوا شافعی ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێ بتکات بە شافعی ئەوا من 100% شافعیم. وە ئەگەر شوێنکەوتنی بۆچوونەکانی پێشەوا ئەحمەد بن حەنبەل ڕەزا و ڕەحمەتی اللە ی لەسەر بێ بتکات بە حەنبەلی ئەوا من 100% حەنبەلیم. چونکە هەر چوار پێشەوا بەڕێزەکە فەرموویانە، ئەگەر فتوایەکی منتان بینی کە پێچەوانەی خودا و پێغەمبەرەکەی بوو فتواکەی من بدەن بە دیوارو بە گوێم مەکەن. سەرنج بدەن مەزهەبەکانی هەر چوار پێشەوا بەڕێزەکە چی بوون؟ مەزهەب واتە چی؟ مەزهەب واتە بۆچوون، ڕێگەی ڕۆیشتن. واتایەکی تری مەزهەب بریتییە لە سوننە، ئیبن سوننە واتە ڕێگا، سوننەتی پێغەمبەر، بۆیە هەر چوار مەزهەبەکە، هەر چوار پێشەواکە مەزهەبی پێغەمبەر بوون، صلی اللە علیه وسلم. هەموو پێشەواکان فەرموویانە، ئەگەر فەرموودەیەکی صەحیحتان بینی بۆچوونی من ڕەت کەنەوە، واتە هەر چوار پێشەواکە مەزهەبیان مەزهەب و ڕێگەی پێغەمبەر بووە، صلی اللە علیه وسلم. پێشەوا ئەبو حەنیفە هەرگیز نەهاتووە مەزهەبێکی حەنیفی تازە داهێنێ. پێشەوا مالیک هەرگیز نەهاتووە مەزهەبێکی مالیکی تازە داهێنێ. پێشەوا شافعیش هەرگیز نەهاتووە مەزهەبێکی شافعی تازە داهێنێ. پێشەوا ئەحمەدی بن حەنبەل هەرگیز نەهاتووە مەزهەبێکی حەنبەلی تازە داهێنێ. هەموویان شوێن مەزهەبەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کەوتوون. هەروەکو چۆن مەسیحیەکان بە هەڵە تێگەیشتوون لە هاتنی پێغەمبەر عیسا علیه السلام، عیسا هەرگیز نەهاتووە بۆ بڵاو بوونەوەی ئایینی مەسیحیەت و دانانی ئایینێکی نوێ، بەڵکو هات بۆ فێرکردن و بڵاوکرنەوەی بەرنامەی ئیسلام. بەهەمان شێوەش هەر چوار پێشەواکە مەبەستیان شیکردنەوە و شوێنکەوتنی ڕێگەی ڕاست و بەرنامە و ڕێبازەکەی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم نەوەک خۆیان هاتبن بۆ ناوبانگ و خۆ جیاکردنەوە بۆچوونی خۆیان دانابێ و بۆ خۆ دەرخستن و گەورەکردنی خۆیان. اللە سبحانە وتعالی لە سوڕەتی ئالی عیمڕان ئایەتی 59 ئەفەرموێت. ان مثل عیسی عند اللە کمثل آدم خلقه من تراب ثم قال له کن فیکون. واتە پێویستە گوێڕایەڵی اللە بن وە پێغەمبەرەکەی، دوای ئەوە اللە ئەفەرموێت وە ئەوانەش کە فەرمانڕەوان و زانستیان پێیە. بەڵام ئایەتەکە لێرەیا تەواو نابێ و بەردەوام ئەبێ. ئەگەر لە شتێکدا کێشەتان بۆ دروست بوو لە شتێکدا ڕێک نەکەوتن بگەڕێنەوە بۆ لای خودا و پێغەمبەرەکەی. بۆیە ئەو کەسانەی کە خاوەن زانستن وەک پێشەوا شافعی، پێشەوا ئەحمەدی بن حەنبەل، پێشەوا مالیک، پێشەوا حەنەفی ئەگەر بۆچوونەکەیان جیاواز بوو لە شتێکدا جیاواز لێکدانەوەیان بۆ کرد، لەم بارەدا پێویستە واز لە قسەکانی ئەوان بهێنین و بگەڕێینەوە بۆ لای خودا و پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم. بۆیە هەرچوار پێشەواکەش هەمان شتیان وتووە، فەرموویانە ئەگەر فتواکەی ئێمە پێچەوانەی اللە و فەرموودە ڕاستەکانی پێغەمبەرەکەی بوو ئەوە فتواکەی ئێمە ڕەت کەنەوە و وەری مەگرن. هەمان ئەو شتەی کە اللە ئەفەرموێ گوێڕایەڵی من بن گوێڕایەڵی پێغەمبەر بن و فەرمانڕەواکان ئەگەر باوڕتان بە خوا و ڕۆژی قیامەت هەیە بۆیە ئەمە باشترین و ڕاستترین ڕێگەی بڕیاردانە. هیچ ڕێگەیەک لەوە باشتر نییە لای اللە کە بگەڕێینەوە بۆ لای اللە و پێغەمبەرەکەی. ئێستا هەندێ برا هەن کە دێن ئەپرسن، زاکیری برام، باشە ئەو کەسانەی زانستیان پێیە لە قورئان و فەرموودە بۆ ئەوان زۆر ئاسانە چی ڕاستە و چی هەڵەیە، ئەزانن کامە فەرموودەی صەحیحە کامە ضعیفە. بەس ئەی ئێمە وەکو موسوڵمانێکی ئاسایی وەکو موسوڵمانی سادە چۆن تێبگەین کامە ڕاستە و کامە هەڵەیە؟ پێیان ئەڵێم ئەبێت بە شوێن حەق و ڕاستیدا بگەڕێیت و لێکۆڵینەوە بکەیت نابێت کەسێکی تەقلیدچی بیت و نەزانانە شوێن کەسەکان بکەویت ئەبێت بەراورد بکەیت ئەگەر بۆت دەرکەوت کە یەکێک لە پێشەواکان بۆچوونێکی هەڵەیە بەڵام تۆش هەر سوور بوویت لەوەی شوێنی بکەویت و پاڵپشتی بۆچوونەکەی بکەیت ئەوە تۆ کەسێکی تەقلیدچیت و نەزانانە بڕیارت داوە. بۆنموونە ئەگەر دایکت نەخۆشی و کێشەی دڵی هەبێت ئایا چی دەکەیت؟ بەپەلە ئەچیت بۆ پزیشکی دڵ ئەگەڕێیت پێش ئەوەی بچیتتە لای هەر پزیشکێک بێگومان هەواڵی پزیشکێکی باش ئەپرسیت و بەدووی پزیشکێکی لێهاتوو ئەگەڕێیت. ئەپرسیت ئایا ئەم پزیشکە بڕوانامەی لە چیدا هەیە، لە چ بوارێکدا شارەزایە؟ بێگومان ئەگەڕێیت تا پزیشکێکی باش و شارەزا لە بواری دڵدا ئەدۆزیتەوە، خۆ ناچیت بۆ لای پزیشکی گورچیلە یان گەدە، بێگومان ناشچیت بۆ لای پزیشکێک کە نەشارەزا بێت و بە گوێی کەسێکی بازاڕیش ناکەیت کا ڕێنماییت بداتێ و بڵێ مادام دایکت جەڵتە لێی داوە ئەوها و ئەوها بکە. بە هەمان شێوە لە دوای گوێڕایەڵی کردنی اللە و پەیامبەرەکەی صلی اللە علیه وسلم ئەبێت گوێڕایەڵی ئەو فەرمانڕەوایانە بین کە زانستیان پێیە و خاوەن زانستن. بۆیە کاتێک پرسیارێک یان شتێکت لا دروست دەبێت پێویستە بگەڕێیت بە دوای ڕاستترین و دروستترین وەڵامدا، بەڵام لەوانەیە گران بێت بۆ هەموو پسیارێک بڕۆی بگەڕێی بە دوای ڕاستیدا و لێکۆڵینەوە لە هەموو شتێک بکەیت. وە بێگومان هەموو کەسیش ناتوانێت ئەمە بکات، بەڵام ئەتوانی قیاسێک بۆ خۆت دابنێیت بۆ وەڵامی پرسیارەکەت سەیری وەڵامی سێ زانا دەکەیت و لێیان ئەکۆڵیتەوە دەبینیت زانای یەکەم نزیکەی 40 سەرچاوەی ئاماژە پێکردووە کاتێک سەیری سەرچاوە و بەڵگەکانی دەکەم دەبینم تا ژمارە 20 ئەڕۆم دەبینم سەرجەمیان بەڵگە و سەرچاوەی ڕاست و دروستی قورئان و فەرموودەی سەحیحن. بەڵام زانای دووەم بەڵگەکانی تێکەڵە بەشێک ڕاستە بەشێک فەرموودەی صحیح بەشێک فەرموودەی ضعیفە زانای سێیەمیش بەڵگەکانی زۆربەی فەرموودەی صحیحی تیا نیە ئێستا ئەبێت بۆ وەڵامی پرسیارەکەت ئۆتۆماتیکی شوێنی یەکەم زانا ئەکەوی چونکە سەیری 20 لە سەرچاوەکانم کرد وا ڕاست دەرچوون. بۆیە بیستویەکەمینیش ان شاءاللە ڕاست ئەبێ بۆیە هەموو کەسێکی ئاسایی ناتوانێ سەیری هەموو شتێکی هەموو کەسێ بکا کە ئەیانڵێت لەبەر ئەوە سەیرکردنێکی کەم پێویستە. زانای یەکەم ئا ئەم زانایەیان قسە بە پێی قورئان و فەرموودەی صحیح ئەکا ئەمە یەکەم، زانای دووەم هەندێکی ڕاستە هەندێکی هەڵەیە. سێیەم زۆربەی هەڵەیە، بۆیە تۆزێک بگەڕێ وە دیاری بکە کە چ جۆرە زانایەکە، دوای ئەوەی کە ئاستی زاناکانت هەڵسەنگاند و زانیت زانست و بەڵگەکانیان لە چ ئاستێکدایە، بۆیە ئاساییە کە لە شتەکانی تریشدا بەبێ هەڵسەنگاندن و لێکۆڵینەوە شوێن بۆچوونەکانی زانای یەکەم بکەویت کە سەرەتا هەڵسەنگاندنت بۆ کرد و بینیت بەڵگەکانی هەمووی ڕاستن. بەڵام ئەگەر بۆچوونەکەشی لە شتێکدا پێچەوانەکەی هەبوو و بە بەڵگەی قورئان و سوننەتیش پشتڕاست کرابوویەوە، تۆش کەمێک بە دوای ڕاستیەکان بگەڕێ و ئەگەر بۆت دەرکەوت بۆچوونی زانای یەکەم هەڵەیە و دژی قورئان و سوننەتە، ئەوە یەکسەر ڕەدی بکەرەوە و ئەو بۆچوونەی وەرمەگرە. مەبەستم ئەوەیە ئەزانم کە هەموو کەسێ شایەنی هەڵەیە، پێشەوا شافعی هەڵەی کردووە. پێشەوا ئەبو حەنیفە هەڵەی کردووە. پێشەوا ئەحمەد بن حەنبەل هەڵەی کردووە. پێشەوا مالیکیش کردوویەتی. ئیتر بۆ ناسرالدین الالبانی نەیکات؟ ئەکرێ ئەویش بیکا، بەڵام ئەو سەر بەو زانایانەیە کە لە قورئان و فەرموودە ئەگەڕێت. بۆیە ئەگەر یەکێ فتوایەک بات لە کەسە ئاساییەکان، ناسرالدین الالبانیش فتوایەک بات ئەوە شوێن ناسرالدین الالبانی ئەکەوم ئەگەر کاتم نەبێت بەڵام ئەگەر بۆ وتارەکە بێت سەیری ئەکەم ئەوەی لە وتارەکەیا ئەیڵێم سەیری ئەکەم چونکە بەرپرسم لەوە بەڵام بۆ زانستی خۆم بە بۆچوونی من ناتوانم سەیری فەرموودەکان بکەم گرانە بۆ کەسێکی ئاسایی کەوایە دیاریکردنی ئەو زانایەی لە سەری ئەخوێنیتەوە پێویستە. چ کتێبێک ئەخوێنیتەوە، کتێبی کێ ئەخوێنیتەوە؟ گوێ لە کاسیەتی کێ ئەگری؟ زۆر زۆر گرنگە کە زانای پشتڕاستکراوە بن، پێویستە ئاستی هەموو ئەو زانایانە بزانیت کە گوێیان لێ دەگریت. ئەو زانایە 20% هەڵەی هەیە، ئەو زانایە 15% هەڵەی هەیە، ئەو زانایە 19% هەڵەی هەیە. دیاریان کە پاشان ئەگەر کاتت نەبوو بگەڕێنەوە بۆ ئەو زانایەی پشتڕاست بۆتەوە. ئەوە ئیتر پێویست ناکات هەموو شتێک سەیر کەیت. ئەگەر کاتت هەبوو ئەوە باشترین شت بیکە. ئەگەر کاتت نەبوو ئەوە ئەتوانی شوێن ئەو زانایە بکەویت پاش لێکۆڵینەوە بۆت دەرکەوتووە کە متمانە پێکراوە. ئەمەش پێی ناوترێت تەقلید. بەڵام ئەگەر یەکێ سەلماندی کە پێچەوانەکەی ڕاستە دیسان هەر نەزانانە شوێنی کەوێت ئەوە تەقلیدە. تەقلید تەنها بۆ لای اللە و پێغەمبەرەکەی ئەبێت. گوێڕایەڵی اللە بن، گوێڕایەڵی پێغەمبەر بن. هاوکێشەیەکی ئاسانە، ئێستا هەندێ کەس دێن و پێم ئەڵێن زاکیری برام. تۆ وتت لایەن دروست مەکەن، بەڵام ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم نەیفەرمووە 73 لایەن دروست ئەبێ؟ ئەڵێم بەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی پەیدا ئەبێ، پێغەمبەر نەیفەرمووە پێویستە ئێوە بیکەن. اللە ئەفەرموێت مەیکەن، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاگاداری کردووینەتەوە کە هەرچەندە خوا ئەفەرموێت لایەن دروست مەکەن، بەڵام موسڵمانەکان وا خەریکن دروستی ئەکەن. بۆیە پێش بینی کرد پەیا ئەبن، نەیوتووە پێویستە بیکەن. وە ئەگەر فەرموودەی صەحیحی ئەبو داود بخوێنیەوە فەرموودەی 4599 و فەرموودەی 4580 ئەڵێت. پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی جولەکەکان دابەش بوون بۆ 71 یان 72 لایان. گاوڕەکان دابەش بوون بۆ 71 یان 72 لایەن، موسڵمانەکانیش دابەش ئەبن بۆ 73 لایەن. هەروەها فەرموودەی ترمذی هەیە، فەرموودەی ژمارە 131 و فەرموودەی ژمارە 2643 کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی. نەوەی ئیسرائیل جولەکە و گاوڕەکان دابەش ئەبن بۆ 72 لایەن، بەڵام ئوممەتی من دابەش ئەبن بۆ 73 لایەن، هەموویان ئەچنە دۆزەخ تەنها یەکێکیان نەبێ. هاوەڵان پرسیان ئەوان کێن؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، ئەوانەی شوێن من و هاوەڵەکانم ئەکەون. فەرموودەیەکی تر هەیە لە صەحیحی بوخاری بەرگی سێ ژمارە 2652 پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت، باشترین مرۆڤ چینی سەردەمی منە کە چینی هاوەڵانە، پاشان چینی دوای ئەوان کە بە تابعین ناو ئەبرێن. پاشان چینی سێیەمی موسڵمانانن کە پێیان ئەوترێ تابعی تابعین. تەواو، بۆیە ئەگەر ویستت شتێک وەرگریت و بیزانی وەریگرە لە سەردەمی پێغەمبەر واتە هاوەڵەکان. چینی دووەم تابعین وە تابعی تابعین. بەم شێوەیە ئەم سێ چینە ئەمە پێی ئەوترێ سەڵەفی ساڵحین. پێشبینی ڕاستڕەو یا پێشینانی چاکەکان، سەلەف، واتە پێشین یا پێشینان. بۆیە لە شەریعەتە لە یاسای ئیسلامە بەرزترینیان قورئانە، قسەی اللە یە، ئەگەر ویستت شتێک بدۆزیتەوە لە قورئان نەبوو ئەچیت بۆ سەرچاوەی دووەم کە فەرموودەی صەحیحە، قسەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم، لە قسەکانی پێغەمبەردا فەرمانەکانی پێغەمبەردا کە بانگەوازی بۆ کردووە. قوڕسایی زیاترە وەک لەوانەی پێغەمبەر خۆی کردوونی. بۆیە ئەگەر فەرمانەکەی و ئەوەی کردوویەتی پێچەوانە بوو فەرمانەکەی قوڕسایی زیاترە. سێیەم کۆمەڵە بریتییە لە هاوەڵان، ئیجماع، سێ چەرخەکە، صەحابە، تابعین و تابعی تابعین. ئیجماعیش لەم کۆمەڵە کەسانە کە صحابەن قوڕساییان زیاترە وەک لە تاکە بۆچوونێکی صحابەیەک، پاشان تابعی تابعین وە کۆتا کۆمەڵە قیاسە. ئەگەر نەتدۆزیەوە لە کۆمەڵەکانی سەرەوە لە قورئان لە فەرموودە لە ژیانی سەحابانەوە و تابعین و تابعی تابعین پاشان ئەتوانیت قیاس بەکار بهێنیت لە یەک چوون. بۆیە شەریعەت ئەم چوار شتەیە بەگشتی، قورئان، فەرموودەی ڕاست، لە فەرموودەی ڕاستیش فەرمانکردن قوڕسترە لە کردار، فەرمانەکانی قوڕسترە لە کردەوەکان، پاشان شێوازی ژیانی سێ چەرخەکە، سحابەکان، تابعین، تابعی تابعین، ئیجماع، قوڕسی زیاترە لە تاکە بۆچوونێک، پاشان قیاس یەت، کەوایە بەم شێوەیە ئەکەین. پێویستە گوێڕایەڵی قورئان بین وە سوننەت، بەڵام ئێستا هەموو لایەنەکان دەڵێن ئێمە گوێڕایەڵی قورئان و سوننەتین. هەمووی، کەس ناڵێت گوێڕایەڵی قورئان و سوننەت ناکەم. کەوایە چۆن ئەبێ شوێن قورئان و سوننەت کەوین؟ بەو شێوەیەی پێغەمبەر و سحابەکان لێی تێگەیشتوون بەو جۆرەی کە سێ چەرخەکە، سحابەکان، وتیان، خوا و پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویانە، بۆیە ئەگەر جیاوازی لە بۆچوونیان هەبوو کە چۆن لە ئایەتی قورئان تێبگەین پێویستە بزانین کە چۆن سحابەکان لێی تێگەیشتوون ئەگەر لەویا نەتدۆزیەوە پاشان چینی دوای ئەوان تابعین. ئەگەر لەوەیا نەتدۆزیەوە پاشان چینی دوای ئەوان، تابعی تابعین. پێویستە بەم شێوەیە بێت، بۆنموونە وشەی مەس دوو مانای هەیە، جیماع، لەگەڵ بەریەککەوتنی ئاسایی، کاتێ سەیری فەرموودە ئەکەین دەزانین کە جیماعە نەک بەریەککەوتنی ئاسایی. بە هەمان جۆر کاتێ جیاوازی لە بۆچوونی تریشا هەبوو بەو شێوازەی کە باسم کرد بە دواتاچوونی بۆ بکە. کەوایە بۆ سەلماندن بۆ حوججە لە تێگەیشتن لە قورئان و فەرموودەی سەحیحی پێغەمبەر پێویستە گوێڕایەڵ بین بە گوێرەی خوا و پێغەمبەرەکەی و پێشینە چاکەکان. دەبێت بەم شێوەیە بە دوای ڕاستەکان بگەڕێیت ئەگینا زۆربەی ئایەتەکانی قورئان ئەکرێ دوو مانای هەبێ هەروەکو ئایەتەکەی سوڕەتی البقرە، ئەوانەی شەهید بوون نەمردوون بەڵکو زیندوون، هەندێ کەس ئەڵێن کەوایە ئەژین، کاتێ قسەیان لەگەڵ ئەکەیت ئەڵێن ئەگەر شەهید زیندوو بێت کەوایە پێغەمبەریش صلی اللە علیه وسلم زیندووە، لۆجیکێکی زۆر باشە. بەڵام سەحابە چۆن تێگەیشتوون؟ سەحابە وایان دائەنا کە پێغەمبەر صلی اللە علیه وسلم زیندوو بێ، ئەوان ناشتیان، نوێژیشیان لەسەر کرد، تەنانەت شەهیدەکانیش کە لە جەنگەکانا شەهید ئەکران ئایا سەحابەکان نوێژیان لەسەر نەئەکردن؟ نوێژ لەسەر کەسێکی زیندوو ئەکرێت؟ نا. کەوایە ئەوەی قورئان ئەیفەرموێت کاتێک دوژمنان دڵخۆش بوون کە ئێمە لە ئێوەمان کوشتووە زیندوون. مانای وایە لە ڕۆژی دوایی ئەوان قازانجیان کردووە. مانای وانیە بە جەستە زیندوون. ئەگەر بە جەستە زیندوو بن بۆچی سحابەکان ئەیان ناشتن؟ بۆیە لێرەیا ئەگەر گران لە ئایەتە قورئانیەکە تێگەیشتیت کە دوو بۆچوون هەیە، بگەڕێوە بۆ قورئان و سوننەت، شێوازی سحابە، سەلەفی ساڵحین. ئینجا وەڵامەکەت دەست ئەکەوێ. هیچ گرانی تێدانیە. ئاسانە، پێویست ناکات ببی بە زانا، با لێکۆڵینەوە و با هەوڵدان یەک تۆز زۆر نا. ئێستا لایەنێکی تری خەڵک هەن کاتێ لێیان ئەپرسم ئێوە کێن، ئێوە چین، ئەڵێن من ئەهلی حەدیثم. ئەڵێم ئەهلی حەدیث مانای چیە؟ ئەڵێت ئێمە ئەهلی قورئانین و سوننەت، قورئان و حەدیث، ئەڵێم باشە، باش دیارن. ئەڵێم باشە ئەگەر تۆ ئەهلی حەدیثی، ئەوە من بە باشی ئەزانم بە خۆم بڵێم ئەهلی حەدیثی صەحیح، چونکە من گوێڕایەڵی قورئانم و حەدیثی صەحیح، خەڵکی کە هەیە کە شوێن حەدیثی ضەعیفیش ئەکەون، هەروەها حەدیثی مەوضوع، من ئەهلی حەدیثی صەحیحم. ئەگەر تۆ ئەتەوێ ناوم لێ بنێی سەیرکەن ئەهلی حەدیث واتا کەسێک شوێن حەدیثی ضەعیف و حەدیثی مەوضوعیش بکەوێ، بۆیە بە خۆیان ئەڵێن ئەهلی حەدیث، من ئەهلی حەدیثی صەحیحم، ئەگەر ئەتەوێ بە ناوێ بانگم بکەی. بۆیە ئەگەر پرسیاریان لێ بکەی برام تۆ بە خۆت ئەڵێی ئەهلی حەدیث واتا ئێوە تەواون گوێڕایەڵی قورئان و سوننەتن. باشە من پرسیار ئەکەم لە چ ئایەتێکی قورئانا اللە ئەفەرموێت بە خۆتان بڵێن ئەهلی حەدیث ئەڵێ هیچ نادۆزینەوە. ئەڵێم هیچ حەدیثێکی صەحیح هەیە کە پێغەمبەر بێت بڵێت بەخۆتان بڵێن ئەهلی حەدیث؟ هیچ وەڵام نیە. لەبەر ئەوە من بەخۆم ناڵێم ئەهلی حەدیث، بەخۆم ئەڵێم موسوڵمان. کەوایە من بەتەواوی ئەهلی حەدیثم، ئێوە 90% یا لەوانەیە 95%، من 98% من تەواو ئەهلی حەدیثم، ئەهلی حەدیثی صەحیحم، باشە یان نا؟ کە تۆ ئەڵێی گوێڕایەڵی قورئان و حەدیثی صەحیحیت هیچ ئایەتێکی قورئان نیە بڵێ بەخۆتان بڵێن ئەهلی حەدیث، هیچ حەدیثێکی صەحیح نیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم بڵێت بەخۆتان بڵێن ئەهلی حەدیث، لایەنێکی تری خەڵک هەن بە هەمان جۆری ئەهلی حەدیث ئەڵێن ئێمە سەلەفین، ئەڵێم سەلەفی؟ بەڵێ من سەلەفیم. ئەڵێم باشە سەلەفی چییە؟ ئەڵێت سەلەفی واتە شوێنکەوتنی سەلەفی ساڵحین. ئەڵێم منیش شوێن سەلەفی ساڵحین کەوتووم، گوێڕایەڵی اللە و پێغەمبەرەکەی و سەلەفی ساڵحین و چینی سەردەمی پێغەمبەر صلی اللە علیه وسلم و چینی دوای ئەوان و چینی دوای ئەوان. بەڵام دواتر لێی دەپرسم ئایا هیچ ئایەتێک هەیە لە قورئانا خودا بفەرموێت بەخۆتان بڵێن سەلەفی؟ ئەڵێ نا. ئەی هیچ فەرموودەیەک هەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بفەرمێت بەخۆتان بڵێن سەلەفی؟ ئەڵێت نا. بەڵام لە سەحیحی موسلیمدا فەرموودەیەک بە ژمارە 2450 هاتووە کە پێغەمبەر. صلی اللە علیه وسلم فەرموویەتی، من سەلەفیم. بەڵێ فەرموودەی ژمارە 2450 لە صەحیحی موسلیمدا فەرموودەیەکی دوور و درێژە و لەناو فەرموودەکەشدا پێغەمبەر صلی اللە علیه وسلم بە فاتیمەی کچی دەفەرموێت کە من سەلەفێکی نایابم بۆ تۆ. وە وشەی سەلەف لە زمانی عارەبیدا واتە پێشین یا پێشینان، بۆیە ئەگەر من بە کچەکەم بڵێم من سەلەفی تۆم هیچ کێشەیەکی تێدا نییە، زۆر ئاساییە کە باوک بە کچەکەی بڵێت کە لە من ئەکەیت ڕێگاکەی منت گرتووە، من بوومەتە پێشەنگ و پێشینی تۆ. وە عارەب کە گاور بوون ئەگەر بە عارەبی بە کچەکانیان بڵێن ئێمە سەلەفی ئێوەین زۆر ئاساییە و هیچ کێشەیەکی تێدانییە، بۆیە بەپێی وشە هیچ کێشەیەکی تێدانییە و ئاساییە، بەڵام بەپێی ئیسلام پێغەمبەر صلی اللە علیه وسلم سەلەفێکی نایاب بوو بۆ کچەکەی، بەڵام لێرەیا هەموو باوکێک لەوانەیە نەتوانێ ببێ بە کەسێکی پێشینی موسڵمانی نایاب بۆ کچەکەی. لەوانەیە باوکەکە کەسێکی خەراپ بێت بۆ کچەکەی، لەوانەیە کچەکەی لە خواترس و ئیماندارتر بێت لە باوکەکە. کەواتە لە ڕووی واتا و وشەزانیشەوە باوک ئەتوانێ پێشین بێت بۆ منداڵەکانی، بۆ منداڵی منداڵی، هەتا منداڵەکانی. بەڵام لە ڕووی بەرنامە و ئایینی ئیسلامەوە ئێمە هەرگیز ناتوانین سەلەف و پێشین بین بە بەراورد بەوانەی پێش خۆمان. بەڵکو ئێمە بە بەراورد بەوانەی پێش خۆمان خەلەفین نەک سەلەفی. یەکەم جار کە چووم بۆ ئوستوڕالیا کۆمەڵێک برا هەبوون ما شاء اللە لەسەر قورئان و سوننەت بوون بانگیان کردم بۆ وتاریان بۆ بدەم بۆ وە ئاسایی ئێمە وەڵاممان یانەوە کەیەین و ڕۆیشتین شەو گەیشتینە ئەو شارە من گروپی کامیراکە لەگەڵما بوون و نوێژمان کرد. برایەک وتی ئای تۆ وەکو ئێمە نوێژ دەکەی؟ وتم مەبەستت چیە نوێژ وەکو ئێوە؟ من وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم نوێژ ئەکەم. ئەو برایە شوێنکەوتووی قورئان و سوننەت بوون پێویست بوو چیان بووتایە؟ ئێمە شانازی ئەکەین کە تۆ وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم نوێژ ئەکەیت نەک وەکو من نوێژ ئەکەیت. من هەرگیز پێشتر ئەوم نەم بینی بوو نوێژ بکات چەند ساڵە نوێژ ئەکەم بۆیە وەکو ئەو نوێژ ناکەم وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم نوێژ ئەکەم الحمدللە ئەویش وەکو پێغەمبەر نوێژی ئەکرد بەڵام وتی هێی تۆش وەکو ئێمە نوێژ ئەکەیت زۆر دڵی خۆش بوو چونکە کاتێ بانگیان کردم کاسیەتەکانی منیان بینیبوو ئەیانزانی زاکیر باسی دین بەراورد کردن ئەکا و زۆر باشە بەڵام عەقیدەی منیان نە ئەزانی و نەیان ئەزانی چۆن نوێژ ئەکەم و چۆن بیر ئەکەمەوە بۆیە بە نا بەدڵیەوە بانگیان کردم دواتر نانی ئێوارەمان خوارد و وتارێکی باشمان هەبوو هەمان ئەم بابەتەی ئێستە بوو. وتم من شافعی تەواوم وە کاتێ هاتمە سەر سەلەفی وتم من سەلەفی تەواوم بەڵام لە هیچ شوێنێکا قورئان ناڵێ بەخۆتان بڵێن سەلەفی یا هیچ فەرموودەیەکی صحیح نیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم بفەرموێت بەخۆتان بڵێن سەلەفی بۆیە زۆربەی براکان قسەکەمیان قبوڵ کرد جگە لە یەک کەس برایەک ناڕازی بوو هەموو براکانی تر ما شاء اللە وتیان ڕاستە زاکیری برامان قسەکەتمان قەبوڵە یەک برا پرسیاری لێ کردم زاکیری برام تۆ شێخ ناصرالدین الالبانی ئەناسی وتم بەڵێ ئەیناسم وتی بەلاتەوە چۆنە وتم ما شاء اللە یەکێک لە موحەدیثە مەزنەکانی سەردەمی ئەمڕۆیە چەند ساڵێک لەمەو پێش شێخ ناصرالدین لە ژیانا بوو. وتی ئا پێت باشە، بەڵێ زانایەکی مەزنە، ڕێزی ئەگرم خۆشم ئەوێ. وتی باشە قسەیەکی ئەوت ئەیەمێ. چوو بۆ ئینتەرنێت فتواکانی داونڵۆد کرد و وتی ئێستا وەڵامی فتواکانی بەرەوە. شێخ ناسرەدین الالبانی بێگومان زۆر لام بەڕێزە و خۆشم ئەوێ، یەکێکە لەو زانایانەی کە دەڵێت سەلەفی بوون فەرزە. منیش وتم هەر کەسێ بۆم بسەلمێنێ لە قورئان و فەرموودەی سەحیح کە سەلەفی بوون فەرزە و فەرزە بە خۆت بڵێی سەلەفی یا بیسەلمێنێ کە فەرزە بە خۆت بڵێی حەنەفی یا مالیکی ئەوە بە خۆم ئەڵێم حەنەفی یان مالیکی. براکانم من بە کردەوە سەلەفیم بەڵام وەکوو ناو هەرگیز بە خۆم ناڵێم سەلەفی. وا پێم ڕاستە بە خۆم بڵێم موسوڵمان. بۆیە کاتێ سەیری فتواکانی شێخ ناسرەدین الالبانیم کرد باسی لەو فەرموودەیە کردبوو کە ئەبو داود لە سەحیحەکەیدا بە ژمارە 3842 هێناویەتی کە ئاماژە بەوە دەکات پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێت کە ئوممەت دابەش دەبێت بەسەر 73 کۆمەڵدا، 72 کۆمەڵی بۆ ناو ئاگرە تەنها یەک کۆمەڵیان نەبێت. پسیار لە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەکەن ئایا ئەو کۆمەڵەیە کامانەن؟ ئەویش ئەفەرموێت ئەوانەن کە وەکو من و هاوەڵانم دەکەن و لەسەر ڕێبازی منن. ئێ منیش وتم منیش هەر ئەوە دەکەم کە پێغەمبەر صلی اللە علیه وسلم و هاوەڵانی کردوویانە ئیتر چی؟ پاشان وتەیەکی ئیبن تەیمیە دەهێنێت کە دەفەرموێت، فەرزە شوێن پێشین بکەوین، ئێ منیش شوێنیان کەوتووم و وام کردووە ئیتر چی؟ پاشان دەڵێت ئەی فتواکەی پێشەوا شافعی کە دەڵێت واجبە کە شوێنی سێ چەرخەکەی یەکەم بکەوین. هاوەڵان، تابعین، تابعی تابعین، وتم ئێ من وا ئەکەم و شوێن ئەوان ئەکەوم ئیتر کێشەکە چیە؟ بەڵام ئایا ئەوان وتویانە بەخۆت بڵێ سەلەفی؟ ئەبو حەنیفە هەرگیز وای نەوتووە. پێشەوا شافعی هەرگیز وای نەوتووە. شێخ ئیبن تەیمیە هەرگیز وای نەوتووە. خەڵک گۆڕیویانە، بۆیە ئێستا هیچ سەلماندنێک نیە لە قورئان و فەرموودەی سەحیح کە بەخۆت بڵێی سەلەفی. قیاسێک هەیە لۆجیکێکی شێخ ناسرەدین الالبانیە ماشاءاللە شێخ ناسرەدین الالبانی نمونەیە کە لە کۆڕێکدا کەسێک پرسیاری لێ دەکات کە بۆچی پێویستە بەخۆمان بڵێین سەلەفی ئەویش ئەیەوێ لە ڕێگەی لۆجیک و مەنتیقەوە باوەڕی پێ بهێنێت شێخ ئەڵێت چیت؟ پسیارکەر موسوڵمانم. شێخ ناسرەدین الالبانی چ جۆرێکی موسوڵمانی؟ خەواریجیت، موعتەزیلەیت، شیعەیت، ڕافیضیت، قەدەریت، چ جۆرێکی موسوڵمانی؟ پسیارکەر دەڵێ موسوڵمانێکم کە شوێن قورئان و سوننەت کەوتووم. شێخ دەپرسێت چ سوننەتێک، هەموو لایەک ئەڵێن شوێن قورئان و سوننەت کەوتووین، خەواریج ئەڵێن شوێن قورئان و سوننەت کەوتووین، شیعە ئەڵێت قورئان و سوننەت، قەدەری ئەڵێت قورئان و سوننەت، چ جۆرێکی قورئان و سوننەت ئەڵێی؟ پسیارکەر ئەڵێ شوێن قورئان و سوننەت کەوتووم بەو جۆرەی سەلەفی ساڵح لێی تێگەیشتوون، شێخ دەڵێ بەڵێ زۆر باشە، پێویستە شوێن قورئان و سوننەت کەوین بەو شێوەیەی پێشینە چاکەکان لێی تێگەیشتوون. تەواو لێرەدا بە بۆچوونی سەلەفیەکان گفتوگۆکە تەواو دەبێت و بە ئەنجام دەگات، دەڵێن دەی سەلەفی کورتکراوەی ئەو ڕستەیە کە وتت شوێنکەوتووی قورئان و سوننەت بە تێگەیشتنی پێشینە چاکەکان. دواتر پرسیارکەر دەپرسێت بەڵام ئایا ئەی خودا نەیفەرمووە بە خۆتان بڵێن موسڵمان؟ شێخ لەو کاتەدا یەک جۆر ئیسلام هەبووە. ئێستا گروپی جیاواز هەیە. لەبەر ئەوە فەرزە، واجبە کە خۆت بە سەلەفی دیاری بکەیت و خۆت جیا بکەیتەوە. تەواو، ئێستا لێرەدا گفتوگۆکە تەواو بوو. شێخ ناسرەدین الالبانی بە لۆجیک توانی گفتوگۆکە بەرێتەوە و کۆتایی پێ بهێنێت. من ڕێز لە شێخ ناسرەدین الالبانی ئەگرم، لە زۆربەی وتارەکانمدا کاتێ ئەمەوێ لە فەرموودەیەک بکۆڵمەوە سەیری بۆچوونەکانی ئەو ئەکەم، ڕێزی ئەگرم، ما شاء اللە خۆشم ئەوێت، بەڕێزە لام، زانستی من لە چاو ئەودا وەک دڵۆپێکە لە چاو دەریایەک، بەڵام بەبێ تەقلید. تەقلیدی ناکەم، تەقلید تەنها بۆ اللە و پێغەمبەرەکەیەتی. بەڵام ئەمە تەنها لۆجیکە، من ئەڵێم بە قورئان و سوننەت بۆم بسەلمێنە کە پێویستە بە خۆت بڵێی سەلەفی نەک بە لۆجیک مەنتق. بەڵام من لێرەدا وەڵامی ئەم لۆجیکە دەدەمەوەو دەپرسم باشە ئەگەر سەیری سەردەمی مێژووی پێغەمبەر صلی اللە علیه وسلم بکەیت هیچ فەرموودەیەکی پێ نەوتووم هیچ ئایەتێکی قورئانی بۆ باس نەکردووم کە بە خۆت بڵێی سەلەفی، بۆیە منیش ناتوانم بە خۆم بڵێم سەلەفی. وە ئەی باشە خۆ لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیه وسلم کۆمەڵەی مونافیقەکان هەبوون کاتێ ئەوان دروست بوون بۆ هاوەڵان نەیان وت با ئێمەش ناوێک بۆ خۆمان دابنێین و لەوان جودا بینەوە خۆ کۆمەڵێک دروست بوون ناویان لێنرا خەواریجەکان بۆچی هاوەڵان هەر بە خۆیان ئەوت موسوڵمان ئایا هاوەڵان وتیان با ناوێکی تازە دابنێین، نا بەردەوام بوون لەوەی بەخۆیان بڵێن موسوڵمان. خۆ دواتر کۆمەڵێکی تر دروست بوون ناویان لێنرا موعتەزیلە، بەڵام خەڵک هەر بە خۆیان ئەوت موسوڵمان. بۆیە لەو کاتەشا جیاوازی هەبووە. هەبووە یان نەبووە؟ بێگومان هەبووە بەڵام کەس ناوی خۆی نەگۆڕی تەنها بە خۆیان دەوت موسوڵمان. ئێستا با هەر لەسەر لۆجیکەکەی خۆی پسیارێک لە شێخ ناسرەدین الالبانی بکەم، باشە ئەو دەڵێت ئەبێت بە خۆت بڵێی سەلەفی بۆ ئەوەی لە گروپەکانی تر جیا بیتەوە. من دەپرسم کام سەلەفی؟ کام سەلەفی؟ ئەزانن چەند جۆر سەلەفی هەیە؟ ئایا سەلەفی قوڕتوبیت یان سەلەفی سروریت یان سەلەفی مەدخەلیت؟ سەیرکەن من دژی کەس قسە ناکەم تکایە هەڵە لێم تێمەگەن مەبەستم خراپکردنی هیچ کامیان نیە بەڵام لە سلەفیشا گروپی جیاواز هەیە وە ئەگەر بچی بۆ بەریتانیا ماشا اللە گروپی زۆر زۆر هەیە لە بەریتانیا هەر گروپەی شەڕ لەگەڵ گروپەکەی تر ئەکا ئەڵێن سەلەفیەکەی تر کافرە نعوذ باللە باسی ئەوەش ئەکەین ئەگەر کات ڕێگە بدات کەوایە سەر بەکام سەلەفیت؟ سەرنج بدەن هەر ناوێ لە خۆت بنێی سەر ئەکێشێ بۆ جیاوازی. کە شیعە پەیا بوو خەڵک وتیان ئێمە سوننەین. دیسان گروپی سوننەش جیا بوونەوە بۆ حەنەفی، شافعی، حەنبەلی، مالکی و سەلەفی و ئەهلی حەدیث. بەڵام دابەش بوون لە مانیشدا هەیە. هەر کاتێ ناوێک نرا لەلایەن مرۆڤەوە سەربەرە و جیابوونەوە ئەکێشێ. تەنانەت بە ناوی خواشەوە موسوڵمانان جیاوازیان تێکەوتووە. بۆیە وا مەزانە ئەو ناوەی تۆ ئەینێت جیاوازی تێناکەوێت. وا مەزانە کە خوا نایزانێ. خوا ئەزانێ جیاوازی دروست ئەبێ لە ئوممەتی ئیسلامدا. لە قورئانا فەرموویەتی پێغەمبەریش صلی اللە علیه وسلم پێشبینی ئەمەی کردووە کە ئوممەتی ئیسلامی پەرتەوازەیی تێ ئەکەوێت و ئەبێتە گروپ گروپ. بەڵام لە هەمان کاتیشدا نەیفەرموو لەو کاتەدا ناو لە خۆتان بنێن. نەیفەرموو بە خۆتان بڵێن سەلەفی، نەیفەرموو بە خۆتان بڵێن ئەهلی حەدیث. بەڵام لە ئێستادا چەندین گروپ هەن خۆیان بە ڕاست و شوێنکەوتەی قورئان و سوننەت ئەزانن. هیچ کامیشیان دان بەوی تردا نانێ. بۆنموونە لە هیندستان تەنها لە یەک شاردا دوو گروپ هەن بە ناوی ئەهلی حەدیث. کۆمەڵەی ئەهلی حەدیث و گروپی ئەهلی حەدیث هەردووکیان خۆیان بە شوێنکەوتەی قورئان و سوننەت ئەزانن، ئایا کامیان ڕاستن شوێن کامیان بکەوین؟ من ڕێز لە شێخ ناصرالدین الالبانی دەگرم، ڕێز لە سەلەفیەکان دەگرم، لە هەموو ئەو گروپانەی کە هەیە. دان بەوەدا دەنێم و بە شانازیشەوە دەیڵێم کە ئەهلی حەدیث و سەلەفی نزیکترینن لە قورئان و سوننەت. بەڵام کام سەلەفی؟ کام جۆرەی جۆرەی سەلەفی؟ لەوانەیە لە سەردەمی شێخ ناسرەدین الالبانی یەک گروپی سەلەفی هەبووبێ، بەڵام ئێستا چەند گروپێکن، سوروری، مەدخەلی، قوڕتوبی. کاتێک ئەم پرسیارە دەکەم ئەو گەنجانەی کە ناوی خۆیان ناوە سەلەفی دەڵێن نەخێر، نەخێر ئەوانە ڕاست ناکەن، تەنها یەک سەلەفی ڕاست هەیە. ئاخر کام سەلەفی ڕاست؟ ڕاستەکە کام جۆرەی سەلەفیە؟ بەرنامەیەکی بانگەوازمان هەبوو لە بۆمبای خەڵک لە شوێنی جیاوازی جیهانەوە بانگهێشت کرابوون لە 50 بۆ 90 وڵاتی جیاواز وە زۆربەیان لە زانکۆی مەدینەوە هاتبوون ماشاء اللە لە زانکۆی مەدینەوە هەموویان زیاتر لە نیوەی سەلەفی بوون. لەوێ لێم پرسین سەلەفی چیە؟ واتای چیە؟ پێیان وتم سەلەفی کورتکراوەی شوێنکەوتەی قورئان و سوننەتە بە تێگەیشتنی پێشینە ڕاستڕ و چاکەکان. بۆیە پرسیم ئایە پێشینە چاکەکان باشترن یان محمد صلی اللە علیه وسلم کامیان باشترە؟ پێیان وتم محمد. وتم ئەی کەوایە بۆچی بە خۆتان ناڵێن محمدی، ڕاستە یا هەڵە؟ ئێ خۆ محمد صلی اللە علیه وسلم لە پێشینە چاکەکان چاکتر بوو. خۆ ئەوانیش شوێن بەرنامەی محمد صلی اللە علیه وسلم کەوتوون، ئەی کێ چاکتر و پلەی بەرزترە محمد صلی اللە علیه وسلم یان اللە؟ بێگومان اللە، وە بەرنامەکەشی هی اللە یە. ئێ اللە ش بۆ خۆی ناوی لێناوین و پێی وتووین بەخۆتان بڵێن موسڵمان، ئیدی بۆ ناوی تر لەخۆتان دەنێن؟ بۆیە جگە لە موسڵمان نابێ هیچ ناوێکی تر لە خۆت بنێیت وە هەر ناوێک لە خۆت بنێیت سەر بۆ جیاکاری و دابەشبوون دەکێشێت. لە مەزهەبی حەنەفیە چوار خوێندکار هەیە، لە مەزهەبی شافیعیە قەدیم و جەدید هەیە. لە ئەهلی حەدیثا دوو کۆمەڵ هەیە، چووم بۆ کشمیر کۆمەڵێک ئەهلی حەدیث هەیە، چووم بۆ گەرێلا موجاهیدین هەیە، بە خۆیان ناڵێن ئەهلی حەدیث بەڵکو موجاهیدین. ئەگەر بچی بۆ سعودیە بڵێی من ئەهلی حەدیثم ئەڵێن ئەم ئەهلی حەدیثە تازەیە چیە؟ کۆمەڵێکی کەمی سعودیە ئەزانن کە ئەهلی حەدیث چیە، لای ئەوان سەلەفی هەیە، بەڵام سەلەفی و ئەهلی حەدیث هەمان شتن و سەر بە یەکن. بەڵام ناوەکەشیان جیایە و هیچ کامیش دانی خێر بەوی تردا نانێت. لە هەندێ وڵات ئەنساڕی هەیە لەبەرچی؟ بۆیە کاتێ ئەڵێین بەخۆتان بڵێن سەلەفی مانای وایە ئەهلی حەدیث لە هیندستان سەلەفی نین. بۆیە بۆمان دەر ئەکەوێ کە ئەگەر ئەتەوێ ناوێک بنێی لە جێی سەلەفی محمدی باشترە لە جێی محمدیش موسوڵمان بۆیە ئەڵێم تەنها گوێڕایەڵی اللە بن گوێڕایەڵی پێغەمبەر بن صلی اللە علیه وسلم وە من پەسندترین ناو لەلام موسوڵمانە لە سەرەتاوە موسوڵمان لە کۆتایشدا هەر موسوڵمان من ئازاری هیچ برایەکی موسوڵمانم نادەم حەنەفی بێت یا شافعی بێت یان حەنبەلی بێت یا مالیکی بێت یا ئەهلی حەدیث بێت یا سەلەفی باوڕم پێ بکەن هەموو لایەکم خۆش ئەوێ هەموو برا موسوڵمانەکانم خۆش ئەوێ من نەهاتووم بۆ ئێرە بۆ ئەوەی ئازاری هەستی کەس بەم بۆیە ئەڵێم وەرن بەدەم بەرنامەیەکەوە کە هاوبەشە لە نێوان ئێمە و ئێوەشدا من ئەچم بەدەم بەرنامە هاوبەشەکەوە. ڕێز لە پێشەوا ئەبو حەنیفە ئەگرم، پێشەوا ئەحمەد بن حەنبەل، پێشەوا ئیمام مالیک، پێشەوا شافعی، ڕێز لە زانا بەرزەکان ئەگرم، ڕێز لە سەلەفی ساڵحین ئەگرم، شوێنیان ئەکەوم، الحمدللە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات.